من مجدي ئەوە گەیەن بە مامۆسایان کە بەم نزیکانە یەکەی نیشتەجێبوونی مامۆسایان نەک دەچێتە بواری جێبەجێکردن بەڵکو دەست دەکرێت بەکارە عملیەکانی کە ئەویش بریتیە لە 1568 یەکەی نیشتەجێبوون سەرەتا بۆ مامۆسایانە و لە نزیک زانکۆی گەرمیانە کە دەگەوێتە لای بەردەسوور. ئەم هیوادارم هەموو مامۆسایان بەشدار بن و سوود لەو یەکە نیشتەجێبوانە وەرگرن. ئەو مامۆسایانی کە تاکو ئێستاکە بێدەرەتانن کرێچین و هیچ لایەکیان نییە و کەسێک دەنگی نەگەیاندوێتە ئاستی بەرز بۆ ئەوەی بتوانێت یەکەیەک یان شوێنێکی گونجاو بۆ خۆی دابین بکە. ئێمە لە خزمەتی ئەبین و بە هەوڵ ئەدەین ئەو یەکە نیشتەجێبوانانە بۆ ئەو مامۆسا بەڕێزانە بێت. بەڵێ، ئێمە هێشتاکە لەسەر قستەکان داننشتین، بەڵام ئێمە نەخشەکانمان دیاری کردووە. دیارە چەند جارێک داننشتین وە کۆبنەی تێر و تەسەلمان کردووە لەگەڵ کۆمپانیای ناوبراو کە باسم کرد خەیمەت و سەلامە. ئێستاکە ئێمە دوو نەخشەمان پێشکەش بە کۆمپانیای ناوبراو کردووە و ئەوان شکاری لەسەر دەکەن. بۆ قستەکانیش دڵنیابن مامۆسایان کە قستەکان بە گوێرەی قەیرانی دارایی ئەمڕۆی کوردستان دەبێت و هەمان شێوە درێژخایان دەبێت و هەوڵ ئەدەین لە نرخەکانیش وەکو پێشوو نەبێت، چونکە ئێستاگە کەلوپەلی دروستکردنی بینە زۆر جیاوازترە لەگەڵ.